خوشک و برایانی بەڕێز سوپاستان دەکەم. هیوادارم تەندروستی چی باش، ژیانێکی بەختەوەر هەموو پێکەوە ببەینە سەر، بتوانین خزمەتی خۆمان و وڵاتی خۆمان بکەین، بتوانین ئامادە بین بۆ هاوچەرخەکی پڕ لە تەکنۆلۆجیای تازە ئایندەیەکی خۆ دروستکردن، ئایندەیەکی پڕ لە ئاسودەیی لە ژیانی پێکەوە ژیان. براینە وڵاتان هەرچۆن بێتن پێویستیان بە ناساندن هەیە. وڵات هەروەکو دام و دەستگایەک، هەروەکو شوێنێکی جوگرافی پێویستی بە ناساندن هەیە، پێویستی بە هاوکاری مرۆڤ هەیە، پێویستی بە هاوکاری هاوڵاتیان هەیە، پێویستی بە هاوکاری دنیا هەیە. بۆیە ئێمە لە زانکۆی جیهان و گروپی جیهان گەڕاندنەوەکی دەکەین لۆ ئایندەی خۆمان و دەسوڕێنەوە دیسان بۆ ڕابردووی خۆمان، چۆن بتوانین ئەوانەی کۆکەینەوە بە شێوازێکی توێژینەوە، بە شێوازێکی ئەکادیمی و پیشانی وڵاتان و هاوڵاتانی دەرەوەی کوردستان و جیرانەکانمان بکەین، حتی بەوەی بی بمان ناسن، پابەند بن ڕۆشناییەک، خۆشگوزاریەک لە بینی تاکەکانی وڵاتان دروست بکرێتن. ئێمە لە کوردستان ڕۆژانی زۆر سەختمان دیت. ئێمە لە کوردستان زۆر زۆر کاراساتمان دیت، بەڵام ئەوە هەموو وای لێکردین ئەمە ببینە هێزێک پێکەوە بتوانین دروستکردنی خۆمان کە تاک دروستکردنی مرۆڤ، دوایە دروستکردنی ژێرخانی و وڵاتی خۆمان. ئەمن کە دکتۆر نەوزاد یەحیا حاج سەعید خۆم بە بەختەوەر دەزانم بتوانم هەڵمەتێک بۆ ناساندنی کوردستان بۆ دنیا ئەو هەڵمەتە دەست پێ بکەین. بڕوا بکەن ئەو کارەساتەی کە ئەمە لە ئێمە قەومایە لە کەم جێیان ڕوویداوە، و ئەو کارە باشەی کە لە زەمانێکی کورت لە کوردستانیش ئاوادان بوو، ئەویش نمونەکی زۆر بەهێزە کە بتوانین ئەمە هەردوو لای لە زەحمەتیەوە لۆ خۆراگەری لە خۆراگریەوە لۆ دروستکردن خۆمان هان بدەین. بۆیە داوا لە هەموو کوردان، هەموو دام و دەستگای حکومی و ناحکومی، هەموو ئەکادمیەکان، هەموو توێژەرەکان، هەموو هونەرمەند و نووسەران، هەر کەسێک لێ بکۆڵیتن مێژوەک بنووسی لۆ خۆی، توێژینەوەک بکا، و ئێمە لە زانکۆی جیهان لە ئەستۆمان هەڵدەگرین ئەو توێژنانە، ئەو مێژوانە، ئەو کارەساتانە، ئەو بدەستکەوتوانە هەمووی تەوسیق بکەین بە شێوازێکی زانستی و عەلمی و ئەکادمی، حتا بتوانین بڵاوی کەینەوە لۆ هەموو دنیایە دنیاکان سوود وەرگرن و بزانن ئەمە چمان لێ قەومە، لەو قەومایە کوتوانیمان بکەینە دەستەک و ئاڵایەکی دروستکردن. ئێمە لێرەدا لە زانکۆی جیهان و گروپی جیهان پێشنیار دەکەین و دروست دەکەین پلاتفۆرمەکی گەورە بۆ ناساندنی ئەلکترۆنی و وەرەقی لە هەموو ڕووداوەکان، بۆیە دەتوانین ڕیکلامی باشیشی لۆ بکەین، حتا ئینسانەکان لە ژاپۆنەوە، حتا ئەرجەنتین، حتا کەنەدای، حتا ئەمریکای بزانن
اما او شوازه جیان من لطیه اما دمانه با اسودهی با اشتی بجین خون من درست کن هاو کار بین لو دیران من هاو کار بین لو همو ولاتان ببین مروفه چی باش بتوانین مروفهاتی رسناتی میجوی خون منو آینده خون من بچست بینین با اوی بتوانین پرچک بین بجدار بین لدرست کردنی مدنیتی انسانی خوشکو براینم پیوست من به همو کسک هیا کچی رو کچی هیا لی قومایا جوی لی بو لبابی جوی لی بو لداپیری بنوسیتن لو من بنیریتن ایما به ایمیلی زنکوی جیهانو تلفوناتی زنکوی جیهان او پلاتفورمی او ویبسایتی که درستی دکین هموی لیون داره آشنا دبیتن اعلان دکرتن و صاحبکی خوشی دبیت خوان حقی او ایشی که کردیتی کس حقی ورناجرتن هر کسک قیمتی ایشکی ددرتن و ایما هوادارم لهمو کرتی زانیاری کرتی بازرگانی کرتی سوشال میدیا پیکوا بیک هز بیک آمانت ببینه پارتیک لو حلمتی حلمتکا ارکچی مروویه ارکچی نشتمانیه ارکچی خودروس کرشه ایمه دا مانویتن بشیوازی زانستی اکادمیانا که دنیا بروای پیدکا باو شوازه بنوسین دور ل مبالغه دور ل پروپاگاندا د معنی سبو او دروز بکره با اثباتات او وخت اماده توانین بتوانین خومن بتسپینین هیوادارم او هلمتا ببیتا بایخی همو لایک من امه داوا دکین لهمو پیمانگا کان همو زانکوی کان قطاب خانه کان هلمتی خویان بکنگر باوی همو پیکو بتوانین دا سلات اگه درست کن لو ناساندنی ولاتی خومن با ناساندنی ولاتی خومن دجایتی کز نکن دوستایتی همو برادران دکن دوستایتی همو مروفایتی دکن دوستایتی همو زیرانان دکن پیموایا اما با دوستایتی دتوانین دوست درست کن با اشنایی با روشن بیری دا توانی خومن بتسپینی لولاتی خومن هر کسک ویستی هر آموشگاریک یعن هر پیشنیارک بکاتن بالو من بنوسیتن ایما لویب سایتی زنکوی او حلمتا اعلان دکین و برو بکن ایشه چی دریش خایانا ایشه چی بردواما اما باشی وازش لایک للایکان که ترخان نکرابو بوی دستین ناوی بتوانین امیدوارشین بتوانین خزمتک بگونزینین تویجنو تومار کردن بو انترنت بو سوشال میدیا زور زور ضروریه بلام لسر اساس چی زانستی بیت اساس چی قاعده چی دور لتعصب براینا خشکینا زاحلینا با همو پیکوا کردستان بناسینینا دنیای سپاسان دکم هیوا دارم هر بختور بن آگاتان لخوتان بی خوتان درست کن خوتان با پاریزن خداش دمان پاریزی سپاسان دکم خواهفستان بی